بە خێرایی لێی دەدا. دەمزانی شتێک ڕوودەدات، بەڵام هەرگیز بە خەیاڵمدا نەدەهات ئەوەی لێی دەترسام بەسەر کوڕەکەی خۆمدا بێت. ئەمە قسەی دایکێکە کە چەند کاتژمێرێک بەر لە دەستدانی کوڕە تاقانەکەی هەستی پێکردبوو. ئێمە ئەترسام تووشی شتێک بن. ئەم باوک و دایکە کە بەهۆی هەژارییەوە نەیانتوانیوە ئۆتۆمبێل بۆ کوڕە تاقانەکەیان بکڕن دەڵێن، بەردەوام ترسیان لە لەدەستدانی کوڕەکەیان هەبوو، بەڵام دواجار مۆمی تەمەنی هەر بە ئۆتۆمبێل کوژایەوە و بۆ ئەبەد دایک و باوکی بەجێهێشت و بووە چیرۆکێکی کاریگەر و خەمناک. چیرۆکەکە لێرەوە دەست پێ دەکات. لەگەڵ خراپی ڕێگاوبانەکان هاوکات لە کاتی جێبەجێنەکردنی ڕێنمایەکانی هاتوچۆ و تیژڕەویدا هەر تەنها ڕووبەڕووی سزای بەڕێوبەرایەتی هاتوچۆت ناکاتەوە، بەڵکو هەندێک جار دەتخاتە کونجی زیندان و دەکەویتە بەر ئاهی جەرگ سووتاوانیش. ئەگەر تۆ بە وردی پابەندی ڕێنمایەکان نەبیت، ڕەنگە چیرۆکێک بخوڵقێنیت کە هەر بە بیستنی گوێیەکان کاس دەبن و دڵەکان دەکەونە لەرزین. ئەو بەهۆی خواردنەوەی یەک پێک مەی و پابەند نەبوون بە ڕێنمایەکانی هاتووچۆوە، هەم گەنجێکی خێر لەخۆنەدیوی تاقانی کردە قوربانی، هەم خۆشی ڕەوانەی زیندان کرد. ئێستا ئەوەی ماوەتەوە ئاه و ناڵە و نزای دایک و باوکێکی جەرگ سووتاوە. لەگەڵم بن با لە زاری ئەو دایک و باوکە دڵسووتاوەوە چیرۆکی خەمناکی ئەو گەنجە تاقانە و هەم ژیانی دایک و باوکەکەش بین لە دوای لەدەستدانی کوڕەکەیان. ئەم ڕووداوە خەمناکە چۆن دەستی پێکرد؟ ئەو کەسەی کە بۆتە هۆی ئەوەی ڕووداوە هاتوچۆکە دروست بکات، سەرەتاکانی ڕووداوەکە دەگێڕێتەوە کە چۆن بەهۆی خواردنەوەی مەیەوە بە شەو ئاگای لە خۆی نامێنێت و لە ئۆتۆمبێلێکی دیکە دەدات و دەستبەجێش شوێنی ڕووداوەکە بەجێ دەهێڵێت و تەلەفۆن بۆ هاوڕێیەکی دەکات تاوەکو ئەو بێتە شوێنی ڕووداوەکە و بیخاتە ئەستۆی خۆی، بەڵام دواتر چۆن ئاشکرا بووە؟ خۆتان ببین و گوێی لێ بگرن. کاتی ڕووداوەکە من سەیارەیەکم پێ بوو ئەڕۆشتم لە ناو فلکەیەکا بووم چوومە ناو فلکەیەکەوانێ سەیارەکە لە دەستی وەرگرتم تر زۆر هەوڵم سەیارەکە بیهێنمەوانێ ئەم لا ئەو لا هیچ بۆم نەهاتەوانێ سارێک هاتە بەردەمم کاتێ چاوم کردەوانێ تر خۆم کێشا بە سەیارەکەی. لە چەنە ڕۆشتی تۆ؟ تقریبا لە 80 بۆ 90. باشە خەوت ناهات هەستت ناکرد خەواڵو بی؟ نا خەو نا خەواڵو نەبووم. سەرخۆش نەبووی؟ با بەڵێ. زۆر سەرخۆش بووی؟ نا زۆر ئاوا نا بەس خواردبوومانەوە. باشە تۆ خۆت کێشابەوە؟ بەڵێ من خۆم کێشابەوە سەیارەکە لە دەستی وەرگرتم هەرچەندم هێنا و ئەمیست بیێنمەوانێ سەر ڕێگا بەڵام بۆم نەهاتەوە کاتێک کەیم بووم سەو سەیارەیەش هاتە بەردەم منیش خۆم کێشابەوە. باشە ئێوە دوو کەس بوون لە سەیارەکەیە؟ بەڵێ دوو کەس بووین. ئەوان چەند کەس بوون سەیارەی بەرامبەر؟ ئەوان سێ نەفەر بوون. باشە کە ڕووداوەکە ڕوویا بیرتە ئەو کاتەت بیرە؟ بەڵێ ئەو کاتەم بیرە. لەو کاتەیا من تەلەفۆنم بۆ کوڕێکی برادەرم کرد لەبەر ئیجازەکەم تەواو نەبوو من وتم خێرا فریام کەوە شتێکی ئاوا بە ڕووداوێکی ئاوام بەسەر هاتووە ئیتر ئەو کوڕی برادەرم هات و من ڕۆشتم ڕام کرد لەوێ نەما. بۆچی تەلەفۆنت بۆ کرد وستت ئەو چیت بۆ بکا؟ ویستم ئەو بێ بە شۆفێر لە جیاتی من بۆی من نەگیرێ من ئیجازەکەم مەزبوت نەبوو. باشە هیچ هاوکاری ئەو برینارانەت نەکرد یان کە دابەزی چیت بینی؟ کە دابەزیم وەڵا ئیتر سەیارەکانەوە هیچ وێران بووبوون و ئەو سێ کەسەشم بینی برینار بووبوو لە سەیارەکەیا ئیتر من خەیاڵم لای ئەوە بوو کە ئیجازەکەم مەزبوت نییە نەچم بەلای ئەوانە یەکسەر تەلەفۆنم کرد و من ڕۆشتم. ئەی هاوڕێکەت چی کرد ئەوەی کە لەگەڵتا بوو؟ هاوڕێکەم لایان مایەوانێ و لەگەڵ ئەو کوڕی برادەرما کە هاو ویست یارمەتی نەفەرەکانیان هەیە کە لەو سەیارەیا بوون. باشە ئەو کاتەی کە تۆ چووی بەسەریانا ئەوان مابوون یان ئەجوڵانەوە چۆن چۆن؟ بەڵێ مابوون ئەجوڵانەوانێ. باشە ئەوان تۆیان بینی؟ نا ئەوان منیان نەبینی. یەکسەر لەوێ بە چی ڕۆشتی؟ بە تەکسی ڕۆشتی یان؟ نا بە پێ ماوەیەکی زۆر دوور کەوتمەوانێ لە دوای ئەوە تەکسیم گرت. بۆ کوێ ڕۆشتی؟ ڕۆشتم خۆم شاردەوانێ. ڕۆشتم خۆم شاردەوە نەش ڕۆشتمە ماڵەوانێ نەچوومە نزیکی ئیشەکەشم. کەسیشت ئاگادار نەکرەوە جگە لەو کوڕە؟ نا بە کەسم نەوت. چووم لە شوێنێک لە ماڵی کوڕێکی برادەرم بووم تەقریبەن لەوێ خۆم شاردەوانێ. باشە یەکسەر ئەو ڕەفیقەت کە تۆ ئاگادارت کردەوە و پەیوەندیت پێوە کرد ڕازی بوو بەوەی کە لە بری تۆ خۆی بکا بە شۆفێری ئەو سەیارەیە؟ بەڵێ بەڵێ یەکسەر کە تەلەفۆنم بۆ کرد هاتە سەرم یەکسەر ئەو ڕازی بوو. باشە دواتر ئەوان ئەو دەستگیر کرا لە بری تۆ؟ بەڵێ ئەو دەستگیر کرا. ڕەفیقەکەشت دەستگیر کرا؟ بەڵێ بەڵێ هەردووکیان. باش دوای چۆن ئاشکرا بوو کە ئەمە ئەو نەبووە تۆ بووی؟ لە دواییا یەکێ لەو برینارانە ئەمری خوای کرد مرد، ئیتر ئەو کوڕە ڕەفیقیشم ترسا کە خۆی لە جیاتی من کردبوو بە سایەق، ترسا و ناوی منی یا. ئیتر هێزەکانی ئاسایش هاتن منیان دەستگیر کرد. لێرەوە دەڕۆینە لای چیرۆکی ئەو کوڕە تاقانەی کە بەهۆی ڕووداوی هاتوچۆکەوە گیانی لەدەستداوە. باوکی کوڕە تاقانەکە کە کرێکار بووە، بە دڵێکی پڕەوە قسەی دەکرد و گوتی، کوڕەکەی قۆناغی دووەمی زانکۆ بووە و زۆر ئارەزووی ئۆتۆمبێل کڕینی هەبووە، بەڵام نەیانتوانیوە بۆی بکڕن. باوکی بەردەوام دەبێت لە قسەکردن و باسی ئەو ساتە دەکات کە چۆن ئاگاداریان کردووەتەوە کە کوڕەکەی تووشی ڕووداوی هاتوچۆ بووە و لە نەخۆشخانە بینیوێتی. ڕاستی من کوڕێکم هەیە تاقانەم کوڕەکەم. ئیتر زۆر حەزی لە سەیارە بوو منیش توانای ئەوەم نەبوو سەیارەی بۆ بکڕم مەرحەلە دووی جامیعە بوو بەشی IT. باشە تەمەنی چەندێک بوو؟ تەمەنی تەقریبەن 21 ساڵ. چەند جارێک پێی وتم وتی باوکە سەیارەم بۆ بکڕە منیش خۆم ئیشی کرێکاری ئەکەم. دوای ئەو فترەیەک با بڵێین کە دەوامی تەواو بوو لە جامیعە لەگەڵ خۆمان برد بۆ کرێکاری بۆ ئیشەکە لەگەڵ خۆم بەڵام چەند جارێک ئەو برادێکی هەبوو هاوڕێکی هەبوو هات بە شوێنە بۆ ماڵەوە دەچوونە دەرەوە ئەو سیاری پێ بوو ئەو سیاری پێ بوو ئیتر چەند جارێک ئەچوونە دەرەوە بەیەکەوە منیش بەلام و ئاسایی بووم و هاوڕێیەکە قەیچەکە با بچنە دەرەوە ئەو کوڕەی من کە ڕۆشتە دەرەوە لەگەڵ هاوڕێکەی با بڵێن ڕۆژانی کە زوو ئەهاتەوە بەڵام ڕۆژی ڕووداوەکە زۆر درەنگ هاتەوە ئیتر ئەوە بوو با بڵێن دایکی تەلەفۆنی با بڵێن تەلەفۆنی بۆ کرد بۆ دوو سێ جار جوابی نەیابوو خۆشم دوو سێ جار تەلەفۆنم بۆ کرد هەر جوابی نەیاوە دایکی پێی وتم وتی بەخوا دڵم خەبەریاوە شتێک بووە منیش وتم لە ئەچێ مۆبایلەکەی شکابێ یا مەسەلەن شەحنی تیا نەمابێ شتێک لەو لەو شتانە خیاڵم بۆ ناچوو کە تووشی ڕووداو بووبێ پاشان کەسێکمان کرد بوو بە سەعات دوانزە دایک وتی تەلەفۆنم بۆ کرد تەلەفۆنی بۆ کرد بوو جوابی نابوویتم خۆم تەلەفۆنم بۆ کرد جارێکی تر هەر جواب وەڵامی نەهێنەوە دایکی وتی دڵم خەبەریەوە منیش خۆم گۆڕی و چوومە سەر جادەکە لەگەڵ دایکیا ئەمە دەوروبەری سەعات چەند بوو؟ سەعات دوانزە بوو. خۆم گۆڕی و چوومە سەر جادەکە لەگەڵ دایکیا بەیەکەوە چووینە سەر جادەکە. بۆ کوێتان ویست چی بکەن؟ چوو بۆ ماڵی هاوڕێکەی. لەو کاتەیە تەلەفۆنێکم بۆ هات کە چووینە سەر جادەکە تەلەفۆنێکم بۆ هات سەیرەکەم برای هاوڕێکەیەتی تەلەفۆنی بۆ کردم وتی وەرن بۆ خەسەخانەی شار کوڕەکان تووشی ڕووداوی هاتوچۆ بوون منیش لەگەڵ دایکی کە سەیرم کرد بوو بە 12 و نیو تقریبا ڕۆشتم بۆ خەسەخانەی شار. کە گەشتنە ئەوێ چیتان بینی؟ کە گەشتینە ئەوێ بینیمان کوڕەکەمان لەسەر نەقالەیە، پرسیارم لە دکتۆرەکە گوتم دکتۆر چی لێ هاتووە؟ گوتی مێشکی تووشی خوێنبەربوون بووە. کە وای وت ئیتر لەوەیا بوون بیبەن بۆ ژووری عەمەلیات، هەر یەکسەر لەوێ کوڕەکەم گیانی سپارد. هیچ کاردانەوە و شتی نەبوو کە تۆی بینی یان هەستی نەبوو؟ هیچ چاوی کرابۆوە کاردانەوەیەکی یان نا؟ نەبوو. ئیتر کە گەشتینەوەی پرسیار بکەین و چۆن بوو چۆن نەبوو ڕووداوەکە کەس و کاری با بڵێین دوو کەسی لەگەڵا بوو لەناو سەیارەکە. ئەوانتان بینی لەویا یان چۆن بوو؟ ئەوانمان بینی بێهۆش بوون، کەس و کاری هاتبوو بۆ لایان، ئێمەش بەڕاستی تووشی حاڵەتێکی با بڵێین شۆک بووبین بە دیارەوە. ئیتر کە سەیرمان کرد کوڕەکەمان لەوێ گیانی سپارد و ئەوانیش لەو لاوە بێهۆش بوون و کەسێک هات وتی من تووشی ڕووداوی هاتوچۆ بوو هاتوچۆکە بوو من سەیاقەکەم. لەبەردەم ئێوەیە وای وت؟ لەبەردەم ئێمە وای وت بەڵێ. باشە وتە و شتیان لێ وەرگرت هەر لەویا دەستگیر کرا؟ بەڵێ بەڵێ هەر لەویا دەستگیر کرا و با بڵێین لە کاتی لێکۆڵینەوەکە ئێمە بۆمان بەڕاستی ئێمە ئەو هیچ بریندار نەبوو؟ ئەو هیچی لێ نەهاتبوو ئەو کەسە هیچی لێ نەهاتبوو بەڵام وەکو شتێک ئەویست با بڵێین وەکو لە دواییا بۆمان دەرکەوت لە ئەنجامی باش تۆ لێکۆڵینەوەکانە. پێشتر وتت لە هەمووی ناخۆشتر ئەوە بووە کە فێڵیان لێ کردوین لەو کاتەیە فێڵی چی یانی چیان بە ئێوە کەسێک وت؟ هاتبوو خۆی کردبوو بە سایەق تەبان ئێمە لە دوای لێکۆڵینەوە بۆمان دەرکەوت با بڵێین برایانی پۆلیس دوای بەدواداچوونی ڕووداوەکە بۆمان دەرکەوت کە ئەم کەسە نییە سایەقەکە کەسێکی ترە ئەو هاوڕێکە با بڵێین تووشی ڕووداوی هاتووە ئیجازەی سایەقی پێ نەبوو لە جیاتی وەک کەسێک هاتوو خۆی کردووە بە سایەق کە بۆی پەردەپۆشی ئەم ڕووداوە بکە بۆی ئەو کەسەی تر نەگیرێ ئەم لە جیاتی بچێتە سجنەوانە و لە بۆرەوەی لە یاسا ئەو کەسێک کە ئیجازەی سایەقی پێ نییە حکومەکەی زیاترە. باشە ئێستا ئەو کەسە دواتر ئاشکرا بوو کە ئەمە ئەو نییە و کەسێکی ترە شۆفێرەکە ئەوی کە لە ئەساسا ڕووداوەکەی لەگەڵ کوڕەکەی ئێوە دروست کردووە ئێستا لە زیندانە حکومی شەش ساڵی وەرگرتووە. ئێوە ڕازین بەو حوکمە؟ پێتان خۆشە کە ئێستا ئەوە بینن لە ژوورەوە؟ بەڕاستی ئێمە بەو حوکمە ڕازی نین، چەند جارێکیش با بڵێین تانەتان لێ یاوە؟ بەڵێ بەڵێ تانەمان لێ یابوو لەو حوکمە، چونکە بەڕاستی من جەرگم سووتا، من کوڕێکی تاقانەم هەبوو لە دەستم ما، بەهۆی کەسێکەوە کە ئیجازەی سایەقی پێ نەبووە، جا دوای ئەوەش کە پرسیارمان کرد مەشروبی خواردۆتەوە ئەم کەسە، یانی مەشروبی خواردۆتەوە و سایەقیشی کردووە، ئیجازەشی پێ نەبووە. لەبەرئەوە بەڕاستی ئێمە چەند جارێک ماڵی کەسوکاری بانگیان کردین وی کە سوڵح بکەین، ئێمە بە سوڵحەکە ڕازی نەبووین، چونکە من لەبری خوێنی کوڕەکەم یانی من شتێک وەربگرم هیچ شتێک ناکاتەوەی کە من لەبری خوێنی کوڕەکەم وەری بگرم بەڕاستی لەبەرەوە من دایمە دەست بە دوعام قەتیش گەرمیان ئازا ناکەم چونکە کوڕێکی تاقانم هەبوو لە دەستم. دوعای چی ئەکەیت؟ وەڵای دوعای ئەوە ئەکەم کە ئیتر با بڵێین ئەڵێم خوایە حەقی منیان لێ بسەنی. پێت وا نییە ئەم شەش ساڵە حەقی تۆ وەرگیراوەتەوە؟ بەڕاستی زۆر زۆر کەمە بۆ حوکمە کە کەسێک بەبێ هۆ بەبێ هیچ تاوانێک تۆ بە بۆنەی مەشروبوانێ بە بۆنەی ئەوەی کە بۆ حەز و ئارزوی کاتی خۆ تۆ کەسێک لە ناو بەری کە تۆ ئیجازەی سایەقی و پێ نییە چۆن شۆفێریەکەی یان دایک و باوکی چۆن ڕێگەی ئەیەن لەبەرەوە حکومە زۆر زۆر کەمە من داواکەم کە حکومێکی وا هەبێ کە کەس نەتوانێت بەبێ ئیجازەی سایەقی با بڵێن شۆفێری بکە. ئەوڵی ئیجازەم هەبووە پێشتر مۆڵەتی هەبووە بەڵام نوێی نەکردوێتەوە مۆڵەتەکەی. ئێمە ئاگاداری ئەوە نەبووین بەڕاستی. باشە ئێستا تۆ هات ینی کە خۆی کردبوو بە ئێمە لەوە زانیمان کە ئەو کەسە ئیجازەی سایەقی پێ نەبوو. جگە لە باوکی کوڕە تاقانەکە، دایکیشی بە خەمێکی قووڵەوە قسەی بۆ تیمی ڕۆژنامەنووسی بەرنامەی نهێنییەکان دەکات و باسی دوا ساتەکانی دەکات لەگەڵ کوڕەکەی و چەند کاتژمێرێک بەر لە ڕووداوەکە و ئەو ڕۆژەی کە ڕووداوەکە ڕوویداوە. ئێوارەیەک بوو هەر وەکو ئێوارەکانی تر نانم دانا و نانم حازر کرد و نانمان خوارد ئیتر دوایەوە ڕۆشتە حەمام حەمامێکی کرد دوای هاتە دەرەوە وتی ئەو ڕەفیقەم یە بە شوێنمە جا ئەو ڕەفیقی لەناو هەموو ڕەفیقەکانی لای من تایبەت بوو هەروەکو کوڕی خۆم سەرمە کرد هەر کاتێک بۆ هەر شوێنە بڕۆشنایە کێشەم نەبوو زۆر زۆر سێقم بۆ کوڕە بوو وەڵای تر دوای تۆزە هات بە شوێنیا چوونە دەرەوە بەس سبحان الله ئەو ئێوارێ من دڵم هەر نەوعێک بوو هەر ئەمزانی شتێکە بێت بەڵام بەسەر خۆمە نەمێنە من خۆم دایمە قەلاق بووم بۆ ئەو کوڕم چونکە بەس ئەو کوڕم هەبوو تاقانە بوو دایمە هەستمەکە شتێکی لێ بەسەریەت کە ئەچووە دەرەوە تا ئەو دەقەی ئەهاتەوە ماڵەوە من هەستمەکرد ئەم کوڕم لێ ئێستانە ئیتر بەڵام ئەو ئێوارەیە جیاواز لە هەموو ئێوارەکانی تر ترسەکەم زۆر زۆر خراپتر بوو ئیتر ئەوە ترسی چیت هەبوو قەلەقی چی بوو یان چی بە مێشکتا ئەهات؟ مردنی کوڕەکەم. یعنی دایما مردنی کوڕەکەم لە مێشکما بوو چونکە بەس ئەو کوڕەم هەبوو دایما ئەترسان تووشی شتێ بێت ئەترسان تووشی غەڵەتێ بێت ئەترسان ڕەفیقی خراپی هەبێت و تووشی بەزمێکی بکەن ئیتر هەموو ڕۆژە من بە قەلەقی ئەم کوڕەمەوە بوو ئیتر ئەو ئێوارەیە باران بوو بەڵام کە ئەم چووە دەرەوە لە پڕێکە بارانەکە زۆر زۆر زیای کرد ئیتر منیش دەوری سەعات دەبوو وابزانم تەلەفۆنم بۆ کوڕەکەم کرد وتم خۆشتووە با سەرماو نەبێت بەم بارانە با تۆشی شتێ نەبن تۆزە زووتر وەرەوە ماڵەوە وتی باشە دایکە جا ئەو کوڕم زۆر زۆر مڕاعاتێ کردم یعنی هەر شتێکم بوتایە نەیوتنا وتی ئەو خۆشمان بەڕێگەوەی نزیکین یەمەوە وتم باشە وەڵا چەند هەر چاوەڕێم کرد بوو بە دەونی بوو بە چارەک بۆ یانزە بۆ بە یانزە هەر نەهاتەوە حەزیشم ناکرد ئەوە تەلەفۆنی بۆ بکەم وتم کوڕەکەم ئەچێتە دەرە بۆچی من ئەوە تەلەفۆنی بۆ بکەم یعنی دێمە ترسەکەی خۆم زاڵە بووم بەسەرە بۆی تەلەفۆنی بۆ نەکەم و ئیزعاجی نەکەم وەڵا ئیتر خۆم نەگرت تەلەفۆنم بۆ کرد داخرابوو ئیتر کە داخرابوو من ئەژنۆم شکا تەلەفۆنم بۆ ڕەفیقەکەی کرد ئەویش هەر داخرابوو وتم تەواو بەخوا من شتێکیان لێ بەسەر هاتووە ئیتر بە باوکیم وت وتی کورە واز بێنە لەوانە شەحنیان پێ نەما بێ لەوانە لە شوێنە بن شەبەکەی نەبێ شتێ بێ وتم نە بەخوا هەستە خێرە خۆ بگۆڕە بچۆ بە ماڵی ئەو ڕەفیقەی وەڵای تر لەوەیا بوو کە خۆی حازر کرد و خۆی گۆڕی تەلەفۆنێکی بۆ هات برای ڕەفیقی کوڕەکەم بوو وتیان هیچ وتی هیچ مەشڵەژەن کوڕەکەتان باشە بەڵام ئەوەیە تووشی حادیسێکی بچووک بوو وەرم بۆ ئەو خەستەخانەیە بەخوا کە وتی تووشی حادیسە بوون وتم نەماون ئەو بەس لەبەر دڵی ئێمە ئەڵێ لەبەر نەشڵەژین ئەڵێ مەترسم وەڵا ئیتر بە پەلە خۆمان حازر کرد و چووینە سەر جادەکە بۆ بارانە تا تەکسیمان دەست کەوتووە خۆتەزانی بەخوا بە بارانە تەکسی زۆر کەمە تا تەکسیمان دەست کەوتووە خەریک بوو شێتە بوو وەڵا ئیتر تەکسیەکمان دەست کەوت و ڕۆشتین کوڕەکەمم بینی هەر پەڕۆ بوو هۆشی لە خۆی نەبوو بەس ئەوە بوو تۆزە هەناسەیە هەموو گیانی خوێن بوو سەری خوێن بوو دەستی قاچی هەموو جلەکانی ئیتر من پڕ بە دڵی خۆم باوەشم پیا کرد بەس باوەشێکی هەر پەڕۆیەک وایە. هیچ کاردانەوەیەکی نەبوو ناجوڵا چاوی نەکردبووە. هەر ئەوە بوو ئەیان وت جارێ ئەژی و هەر ئەوەنە بەس ئەیبێن بۆ عەمەلیات. وەڵا ئیتر منیش لەو کاتەیە کە باوەشم پیا کرد بورامەوە لە هۆش خۆم چووم نەمزانی چی بووە چی نەبووە. دوای کە تۆ دوای تۆزە هۆشم هاتەوە ئێمەیان هێنا بۆ دەرەوە لە ژوورەکەی وتیان بردوویانەتە عەمەلیات. بۆیان بە من وت ئیتر دوای ئەوە ئەو بوو دوای تۆزە دکتۆرەکە هات وتی بۆ خۆتان خۆش بن ئیتر من چی بڵم هەستمە کرد هێشتا هەر بوراومەتەوە و لە خەوێکەم نەمەزانی چی بکەم باشە ئەوانی تر ئەو دوو کەسەی تر کە لەگەڵیا بوون ئەوانت بینی تۆ کە چووی بەسەر کوڕەکەتا ئەوان وەزیان چۆن بوو؟ من کەسم نابینی جگە لە کوڕەکەم هیچ کەسێکم نابینی جگە لەو خوێنە کە بەجلی کوڕەکەمەوە بوو کە کوڕەکەم پاڵکەوتبوو نەمەتوانی کەسی تر ببینم. باشە ئەڵێن ئەوان دوای چەند مانگێک ئەوانیش هاتوونەتەوە سەر خۆش و بێهۆش بوون. بەڵێ بەڵێ ئەوانیش هۆشیان نەبوو دوای چەند مانگی هۆشیان هاتەوە بەڵام لەو کاتێ نەمزانی لە دوای لە تازێ کوڕەکەمان زانیم کە دایکی ئەوان هاتن بۆ تازەکە ئینجا زانیم بگینە من ئاگام لە خۆم نەبوو ئاگام لە هیچ کەسە نەبوو لەو کاتێ بەس ئیتر دوای چەند ڕۆژ منیش ئەو شتەم زانی. باشە تۆ موالیدی چەنی؟ 77. ئیشت چییە؟ پیشەت چییە؟ ژنی ماڵەوە. باشە دواتر دوایەوەی کە کوڕەکەتان لەدەستدا بیستومە کە چەند جارێک ئەو ماڵە ویستویانە لەگەڵ ئێوە ڕێک بکەون، هەڵە نەبم لەگەڵ دوو ماڵەکەی تر ڕێککەوتنیان کردووە بەس ئێوە ماون ئێوە ڕازی نابن بەوەی کە ڕێککەوتنیان لەگەڵا بکەن تۆ وەکو دایکێک ڕای تۆ لەم نێوەندەیە چییە حەزەکەی ڕێک بکەون یان حەزەکەی ڕێک نەکەون لەگەڵیا چیەڵی تۆ؟ بە دڵنیای ڕێناکەون لەگەڵیان هیچ پارەیەک هیچ سارێک هیچ خانوێ ناتوانێت یەک دەقەی ئەو کوڕەم بۆ بێنێتەوە من بەس ئەو کوڕەم هەبوو بەبێ ئەوەی سەرخۆش بە بەبێ غەڵەتێکی هەبێ مرد. هیچ کاتێک کوڕەکەت سەرخۆش نابوو مەیوشتی جگەرەشی ناکێشە بە ژیانە من وەکو ڕەفیقی بووم ئاگام لە هەموو شتێکی بوو بە ژیانی نەبوونی جگەری لە هاتووە جارجار نێرگەلەی کێشا بەڵام وەکو جگەرە و مەشروب و شت ئەو شتانەی نەبوو بە هیچ شێوەیەک. باشە هیوایەتی چی بوو ئەم کوڕەی تۆ حەزی لە چی بوو لە ژیانا؟ سەیارە. بەس سەیارە. سەیارە یەکێک بوو لە ئاواتەکانی من ئێستاش کە ئەو سەیارە ئەبینم کە ئەو حەزی لێ بووە دڵم ژان ئەکات. بەڵام ئیتر چی بکەین نەمانەتوانی ئەوە نییە مەسەلەن بمان توانیە بۆمان نەکڕیبێت بەڵام هەر داخە لە دڵمە کە نەمتوانیوە بۆی بکڕم. لە خوێندنا زیرەک بوو؟ وەڵا زیرەک بوو ئەروەڵا لە مەکتەبا زۆر زیرەک بوو دوای کە چوە جامیعە لە بەشی IT وەرگیرا مەرحەلە دوو بوو. وابزانم لە هەمان کاتا ئیشیشی ئەکرد لەگەڵ باوکی کرێکاری ئەکرد. پێتەڵا مڕاعاتی من و باوکی زۆر زۆر ئەکرد یەعنی ئەیزانی کە پارەمان نییە سوور ئەمزانی کە حەزی لە هەنە شتە نەیەوت بۆم بکەن ئەچوو لەگەڵ باوکێ کرێکاری ئەکرد هەوڵیا ئیشە بدۆزێتەوە هەوڵیا ئیش بکا خۆشی لەبەرەوەی ئێمە خەفەت نەخۆین ئەو کوڕی من هەم بوو بڕوا ناکەم کەس سەیر بێت کەس کەس. بەپێی یاسای هاتووچۆ، کەسێک ببێتە هۆی گیانلەدەستدانی کەسێکی تر بەهۆی ڕووداوی هاتووچۆوە، ئەوا سزاکەی بەم شێوازە دەبێت. تەبعەن هەر بەپێی یاسای هاتووچۆ جیاوازیەکی زۆر کراوە لە بەینی هەموو ئەو واقیعانەی کە یاسای هاتوچۆ تەنزیمی کردووە، کەسێک کە ئەبێتە هۆی پێکدادانی نێوان دو ئۆتۆمبیل لە بە هەمان شێوە لە مادە 24 زۆر بە وازحی ئاماژەی پیاوە سزای بکەرانی دیاری کردووە ئەویش بە حەبسە و هەروەها ئەو کەسەشی کە ئەبێتە هۆی ئەنجامدانی تاوانەکە دیسانەوە ئەویش بە هەمان شێوە سزای حوکم و با بڵێین حەبس و غەرامەی بۆ دیاری کراوە و پێکدادانەکەش ئەگەر هات و شۆفێر بوو یاخود بە شێوەی لە شێوەکان بەرامبەرەکەی بێ دیسانەوە ئەویش هەر یاساکە هەمان حوکمی ئەو کەسی بۆ داناوە کە بووە بە هۆکاری با بڵێین حادیسەی تاوانەکە. تەمان هەر بە گەڕانەوە بۆ مادە 24 ئەویش بە هەمان شێوە بابەتەکەی دیاری کردووە کە بریتە لە حکمێک کە لە پێ ساڵ کەمتر نەبێ و هەروەها لە حوت ساڵ زیاتر نەبێ و ئەگەر هاتوو لە ئەنجامی ئەو با بڵێین سەرپێچیە بوو بۆ هۆی با بڵێین مردنی زیاد لە کەسێک و هەروەها مردنی کەسێک و بریندار بوونی چەندین کەسانی دیکە ئەو کاتە حکومەکەی با بڵێ تونتر دەبێ زیاد دەبێ بۆی کە لە حەوت ساڵ کەمتر نەبێ و هەتاوەکو دە ساڵ زیاتر نەبێ و لەگەڵ غەرامەیەکیشە. بۆ ئەوەی وردتر باسی سزا یاسایەکان بکەین بە تایبەت بۆ ئەم ڕووداوە کە کەسێک بەهۆی خواردنەوەی مەیەوە کۆنترۆڵی خۆی لەدەستداوە و داوێتی لە ئۆتۆمبێلێکی دیکە و کەسێک لەناو ئۆتۆمبێلەکەی بەرامبەر گیانی لەدەستداوە و دوو کەسیش بریندار بوون، لە هەمان کاتیشدا شوێنی ڕووداوەکەی بەجێهێشتووە، هاوکات مۆڵەتی شۆفێریشی پێنەبووە، لەم حاڵەتەدا وردەکاری سزاکانی بەم شێوازەن. بێگومان سەبارەت بەو کەیسەی ئێوە لەو لەو بابەتەیە کە باست کردووە لێرە سەرپێچیکار چەند جەریمەیەکی ئەنجام داوە، یەکەمیان ئەوەی کە شۆفێرەکە با بڵێن سەرپێچیکەرەکە مۆڵەتی لێ وەرگیراوەتەوە یاخود مۆڵەتەکەی بەسەر چووە، هەمان حوکمی ئەوەی هەیە کە مۆڵەتەکەی با بڵێین ئەسڵەن مۆڵەتی نەبێ، ئەویش دیسانەوە بە هەمان شێوە حەبس و غەرامەیە کە قانوونەکە لە مادە 21 بە وازحی ئاماژەی پێیاوە و هەروەها سەبارەت بەوەی کە شۆفێرەکە با بڵێین سەرخۆش بووە و بە شێوەی لە شێوەکان مەوادی موخەدیری بەکارهێناوە، ئەو بابەتە یاسا ناوی ناوە زەرفی مشەدەد، واتە با بڵێین باری سەرشانی شۆفێر و باری سەرشانی سەرپێچیکار توندتر دەکات. لە مادە 25 لە یاسای هاتوچۆ زۆر بە وازحی ئەو بابەتەی باس کردووە و یاساکە ناوی ناوە باری توندکەری سزا، ئەویش بەوەی کە ئەگەر هاتوو سەرپێچیکار کە تۆمەتباری ئەو دۆسێیە ئەکات، ئەگەر هاتوو بە شێوەیەک لە شێوەکان هەڵنەستا بە هاوکاریکردنی قوربانیەکە زیانلێکەوتووەکە و گەیاندنی بە نزیکترین بنکەی پۆلیس یاخود خەستەخانە، ئەوە لەو حاڵەتەیا باری سەرشانی تۆمەتبار زیاتر دەبێ و و سزاکەی لە ڕووی حەبس و لە ڕووی غەرامەوە فەرقی هەیە لەوەی کە کەسێک بە پێچەوانەوە یارمەتی قوربانیەکە بە. مەوزوعی سوڵح و تەنەزول یەکێکە لەو بابەتانەی کە زۆر گرنگە و ئەتوانم بڵێم هاوڵاتیان زۆر بە کەمی با بڵێین هۆشیاری قانونیان هەیە لەو ڕووەوە هەموو ئەو تاوانانەی کە پەیوەندیدارن بە مافی گشتیەوە سوڵح و تەنەزول تەنها باری سەرشانی تۆمەتبار سوک ئەکات بۆی کە قانون ناوی ناوە تخفیف العقوبە واتە ئەگەر هات و سەرپێچی کەرێک یاخود تۆمەتبارێک لە تاوانەکانی هاتوچۆدا سوڵح و تەنەزولی بۆ کرابوو ئەوا بڕێک لە حوکمەکەی و بڕێک لە غەرامەکەی دادەبەزێت. بەڵام ئەوەی کە گرنگە و سەرپێچیکەر و تۆمەتبار دڵی پێ خۆش نەکا ئەوەیە کە ئاماژەی پێ بەم سوڵح و تەنەزول نابێ بەهۆی داخستنی ئەو پەڕاوە تەنها و تەنها باری سەرشانی تۆمەتبار سوکەکە لە ڕووی حوکم و لە ڕووی غەرامەوە. بێگومان ئەوەی کە زۆر گرنگە سەرپێچیکەر تۆمەتبار چەند بتوانێت هاوکاری قوربانیەکە بکا بۆ ئەوەی لە مستەقبەل وەکۆڵە باری سەرشانی سوک بێ وە لە حاڵەتێک ئەگەر هات و پێویستی بەوە بوو کە بنکەیەکی پۆلیس خەستەخانەیەک ئیسعافێک ئاگادار بکاتەوە چونکە هەندێ ئێمە هەندێک حاڵەتمان هەیە ئەوەش بۆ کۆڵە بەرچاو بگیرێ کە. هەندێک جار بەهۆی هاوکاریکردنێکی ناپێویستەوە یاخود بەهۆی هاوکاریکردنێکی نازانستیانەوە زیانی زیاتر بە قوربانەکە با بڵێین کەوتووە، بەڵام ئەوەی کە زۆر گرنگە سەرپێچی کە تۆمەتبار چەند بتوانێت بە زانستی و کۆڵێ بە پزیشکیانە یارمەتی با بڵێین قوربانیەکە بە بابەتێکی تر زۆر زۆر گرنگە کە ئاماژەی پێبم. تاوان ئێمە پێشتر یاسای هاتوچۆی ژمارە 48 ساڵی 1970 مان هەبوو کە دواتر یاسای نوێ دەرچوو بە ژمارە 86 ساڵی 2004 مابینی ئەو مەسافەیە تقریبی زیاتر لە 30 ساڵەکە و دواتر هەموارێکی دیکەی بەسەرا هاتووەتەوە لە ساڵی 2018 بەڕاستی مابینی ئەم تعدیلات و مابینی ئەم دەرچواندنی یاسایان بەڕاستی مدەیەکی زۆر زۆرەوە ئێستا یعنی ماڵ نییە بەلای کەمەوە ئەگەر عەدەدی ئەو سەرژمێری بکەین با بڵێین لە ناو ئەو خێزانەیە بەلای کەمەوە ئەگەر چوار پێنج نەفەر بن بەلای کەمەوە سیانیان یعنی ینی شۆفێرە و ئیجازەی شۆفێری هەیە واروا ماڵ نییە کەم تا زۆر سیارەیەک دوانی تیان نەبێ بۆیە عەدەدی ئۆتۆمبیل و هەروە عەدەدی شۆفێر زیاد لە حەد و لە ڕادە بەدەرە بۆیە زۆر زۆر گرنگە ئەو یاسایانە ناوە ناوە و مابەینی دەرچواندنی یاساکان و هەموارکراوەکان ئەمەندە مدەیەکی کەم بێ بۆی بتوانرێ و زەبت و ڕەبتی زیاتر دابنرێ بۆی هیچ نەبێ تاوانەکانی هاتوچۆکردن کەم بکرێتەوە. بەپێی قسەی شارەزایانی بواری هاتوچۆ، ڕیزبەندی هۆکاری ڕووداوەکانی هاتوچۆ شۆفێرەکانن، دواتر ڕێگاوبانەکان، ئینجا کواڵیتی ئۆتۆمبێلەکانن، ئەمانە کاریگەرییان هەیە لەسەر ڕووداوەکان، بەڵام لە هەرێمی کوردستان ڕێگاوبانەکان بە هۆکاری سەرەکی ڕووداوەکان دادەنرێت. ئەمە سێ هۆکاری سەرەکی هەیە بۆ ڕووداوی هاتوچۆ، یەکەمیان بریتییە لە مرۆڤ واتە شۆفێر و پیادەڕەوەکان، دووهەم بریتییە لە ڕێگەوبان، سێیەم بریتییە لە ئۆتۆمۆبیل. واتە هەر یەکێک لەم هۆکارانە کاریگەریی هەیە لەسەر ڕووداوەکان، بەڵام بەپێی ئەو ڕێژەیەی کە لە دنیادا بە ئەزموون دەرکەوتووە، مرۆڤ ڕێژەی هەرە زۆرێتی کە هەندێ جار لە بەینی سەتی 75 بۆ سەتی 78 هەشتاش دەبێ و بە دوای ئەو ڕێگەوبانەکان دێ بە سەتی 15 لەو سنوورەیە، ئینجا ئۆتۆمۆبیل دێ واتە توندوتۆڵی ئۆتۆمۆبیل. هەیە کە بە ڕێگای مەرگ بەناوبانگە. واتە ئێمە ناتوانین هەموو ڕێگەکانی هەرێمی کوردستان بکەینە دوو side و جەزرەی وەسەتی لە بەینا بێ، بەڵام خۆ ئەبێ هەوڵ بدەین ئەو ڕێگانەی کەوا فشارێکی ڕێ ئوتومبیل لێخوڕینی زۆریان لەسەرە، ئەو شەقامانە بە ستانداردی جیهانی چاک بکرێن و چارەسەر بکرێن. بۆ نموونە ئێمە ڕێگەی ڕانیەم پشدەرمان هەیە، ئەوە نزیکەی زیاتر لە چوار پێنج ساڵە ئەو ڕێگەیە هەموو ساڵێ تۆزێ ئیشی تیا ئەکرێ و باقیەکەی تەواو ناکرێ و ئەو ڕێگەیە یەکێکە لە ڕێگەکانی مەرگ لەبەرئەوەی ڕێگەیەکی تەسکە ڕێگەیەکی یەک side ی ڕووبەڕووە و بە هەمان شێوە ڕێگەی کەلار و دەربەندیخان بۆیە من پێم وایە لە هەرێمی کوردستان جارێ لەگەڵ گەشەکردنی ڕێگەوبانە زۆر ڕێگەوبان هەیە کە ڕووداوی مەترسیداری لەسەر دروستەکە تا ئێستا وەکو پێویست چارەسەر نەکراوە. تایبەتی لە ئەم ناوچەی ئێمە تەقریبەن بۆ ساڵ و نیو ئەبێ سەرپێچی بۆتە کولتوور. پێم خۆشە زۆر ئەم پەیامەی من بگا. سەرپێچی ئەگەر ئێمە سەیری شاری سلێمانی بکەین سەرپێچی زۆر زۆر بووە. سەرپێچەکان بۆ نموونە مۆبایل بەکارهێنان نەک وەکوو قسە پێکردن بەڵکو ماسج ناردن و وەڵامدانەوەی ماسج. ئەمە بۆتە کولتوور. بۆ نموونە خۆنەبەستنەوە جاران بووبوو بە کولتوور لە ناو خەڵکی ئێمەدا. ئیستا تاکە تاکە خەڵک ئەبینی کەوا خۆی ئەبەستێتەوە. گڵۆپی سوور، لێدانی گڵۆپی سوور ئەگەر ئێوە وەکو ڕۆژنامەنووس بەس ئەو کامێرەیە بەرە لای ئەم traffic light ە ڕایگرە ئێستا تەماشا دەکەی لە گۆڕینی هەر traffic light ێک بەرەو سوور سێ بۆ چوار شۆفێر لێیەدا. واتە ئەمە سەرپێچیە لە وڵاتانی تر بەهۆی ئەم لێدانی گڵۆپی سوورە ئەبێ تۆ بچی ئیمتیحانی تیۆری بدەیتەوە بەڵام لە لای ئێمە پۆلیسی هاتوچۆ ئەشیبینێ قسەش ناکە لەسەر شەقامەکە یا نایەنێ سزای خەڵک بدا جۆرێکی تر لەوەیە کە خێرایی لێخوڕین تۆ هەندێ ناوچەت هەیە خێرایەکەت 6 مەتر لە سەعات 100 کیلۆمەتر لە سەعاتێکا 6 بەڵام تەماشاکە خەڵکانێک هەیە بە 80 لێ دەخوڕێ خێرایی بۆتە کولتورێ لە ناوچەی ئێمەدا بۆ ئەوەی ئێمە ئەمە کۆنترۆڵ کەین تەنیا هۆکارێک کە لایەنی پەیوەندیدار پەنای پێ بردووە بریتیە لە کامێرەکان، بەڵام خۆ کامێرەکان هەموو جۆرەکانی سەرپێچی تۆمار ناکا. بۆ ئەوەی خەڵک لە گڵۆپی سوور نەدا پێویستە traffic light ەکان لەیزەری تێدابێ یانی هەر کەسێ لێیدا بتوانی سزای بدەی. پێویستە پۆلیسی هاتوچۆ کۆنترۆڵی بەکارهێنانی مۆبایل بکا، کۆنترۆڵی خێرایی کا لەو ناوچانەی کە کامێرەی جێگیری تێدا نییە. بەڕاستی ئەگەر بێت و ئەم سەرپێچییە ڕازی بین بەردەوام بێ، لە داهاتووا بە سوپایەکی گەورەی پۆلیسی هاتوچۆ ئەم کولتوورە کۆنترۆڵ ناکرێ. بۆ نموونە تۆ ئەگەر خێرایەکەت 50 کیلۆمەتر بێ لەو شوێنە، ئەگەر بێت و تا 58، 59 کیلۆمەتریش تۆ لە سەعاتێکا لێ بخوڕی ناوگرێ. بەڵام ئەگەر هاتوو تۆ خێرایەکەت کرد بە 60 یانی دە کیلۆمەتر لەو حاڵەتەیا تۆ خێرای دە کیلۆمەتر بۆ حسێب ئەکرێ. بۆیە ئەمە لە وڵاتانی دنیاشا بە شێوەیەکی ستاندارد خێرایی دیاری کراوە کە لەوانەیە لەوەی ئێرە نەچێ. من پێم باشە کۆنترۆڵکردنی خێرایی زۆر بایەخ بە بە ئەوە نەدەین هاوڵاتیان گلەیی دەکا من سزا دەدرێم. سزا لەگەڵ ئەوەی پێی دەوترێت ڕسومات دوو شتی جیاوازە. ڕسومات تۆ هەرە بێ بیدەی. هی ژینگەیە، هی زەوییە، هی هەچی شتێکە، تۆ بێ بیدەی. ئەمە ئیجبارییە. بەڵام ئەوی تر ئیجباری نییە ئەوەی پێی دەوترێ سزا. ئەتوانی تۆ خێرا لێ نەخوڕی، ئەو کاتە پارەکە نادەی. ئەتوانی لە گڵۆپی سوور نەدەی، ئەو کاتە پارە نادەی. واتە پەیوەندی بە پابەندبوونی هاوڵاتی ئێمەوە هەیە بە یاسا و ڕێساکانی هاتوچۆ، هەر کەسێ پابەند بێ لەو حاڵەتەیا سزای مادی بۆ نایەتەوە. دایک و باوکی ئەو کوڕە تاقانەی کە بەهۆی ڕووداوی هاتوچۆکەوە گیانی لەدەستداوە، بەم شێوازە داوا لە دایک و باوکان دەکەن ئاگاداری مناڵەکانیان ببن و داواش لە شۆفێران دەکەن هەرگیز لە کاتی خواردنەوەی مەی و بەمەستی شۆفێری نەکەن. وەڵای من وەکو خۆم هیچ ئاوات و هیوایەکم نەماوە بەس ئەوەیە ئەژیم و تاو هیچ شتە لە دڵما نەماوە بەس ئەوەیە خۆزگە بمتوانێ دەسەڵاتی ئەوم هەبواە ئەو خەفەتەی من خواردم ئەو جەرگ سووتانی من لێرە تر تاو بوەستە ئاخر کەس بوومە بەس ئەوەیە تاو نە یەکەم کەس و نە ئاخر کەسم بەس خۆزگایە گەنج یەک تۆز بە خۆی ئەچۆوە وازی لە مەشروب بهێنە هەنە گەنج هەیە ئەڵێ وەڵا من مەشروب بەخۆمەوە و خۆ زەرەرم بۆ کەس نییە ئەوە زەرەرەکەیە کوڕەکەی منی کوشت ئەوە زەرەرەکەیەتی کە بۆ کەسی بەرامبەر هەتە ئیتر هیوادارم واز لە مەشروبە بێنن بۆ حەزێکی کاتی هەر ئەش خۆی تۆ لە ماڵەوە بخۆرە و دوای سارە لە مەخوڕە. تەمەنای واکەم کوڕەکەی من لە دەست چوو تەمەنای واکەم کە کوڕی خەڵکی تر لە دەست نەچێ یانی بە دایک و باوکان ئەڵێم یانی ڕێگە بە کوڕەکەیان نەیە شەوان بچێتە دەرەوە درەنگ بێتەوە یان لێپرسینەوە هەبێت تەلەفۆنیان بۆ بکەن کە ئەوەی بەسەر من هەو بەسەر کەسی کە نیە و تەمەنای ئەوە ئەکەم بەڕاستی. جیاواز لە قسەی دایک و باوکی کوڕە تاقانەکە، ئەو کەسەی کە بووە هۆی جەرگ سووتانی ئەم دایک و باوکە خۆی خێزاندارە و خاوەنی یەک مناڵە و زۆر پەشیمانە کە بەهۆی خواردنەوەی مەیەوە ئاگای لە شۆفێریەکەی نەبووە و بۆتە هۆی گیانلەدەستدانی کوڕێکی تاقانە. هاوسەرگیریت کردووە؟ بەڵێ. مناڵت هەیە؟ بەڵێ کوڕێکم هەیە. ئێستا لە کوێن خێزان و مناڵەکەت؟ ئەوان لە ماڵەوەن. باشە ئیشت چی بوو؟ من ئیشی کڕین و فرۆشتنی زەوی زارمە کرد. نووسینگەت هەبوو؟ نا نا هەر سەرپێیی. هەر سەرپێیی لە شوێنان بۆ خۆم عەرزەمە کڕی و فرۆشتم ناچمە نووسینگەوە. تۆ بەردەوام مەشروب دەخواردەوە بە دایمی سەرخۆش بووی؟ بە هەموو ڕۆژێک هەموو ڕۆژێ ئیتر ئێوارەکەی لە دوای ئیشکردنەوانێ لەگەڵ ڕەفیق و برادەر ئەچمە دەرەوە بەڵێ. ئەمە یەکەم جارت بوو تووشی ڕووداوی هاتوچۆ ببی بەو شێوەیە؟ بەو شێوەیە بەڵێ. ڕووداوی هاتوچۆی پێشتر هەبووە بەڵام شتی بەسیت بەسیت بەڵام ئەمە یەکەم جار بووم بەو شێوە قورسە تووشی ڕووداوی هاتوچۆ بم. باشە تۆ چەنێ سزا دراوی؟ من تقریبا 6 ساڵ. زۆر باشە هیچ کاتێک داوای لێخۆش بوون یاخود سوڵح ڕێکەوتنتان لەو ماڵی بەرامبەر لەگەڵ ئەو دوو کەسە برینارە تقریبا ڕێکەوتنمان کردووە بەڵام ئەو کەسی کە مردووە نا تا ئێستا نەگەیشتونەتە ڕێکەوتن. باشە ئێستا هەستت چییە یان تەمەنای چیەکەیت؟ ئەبێت چۆن هەستێکم هەبێت کە زەلامێ بەدەستی من مردووە بەڵام ئەو تەمەنایی کە ئەیکەم تەمەنامە کرد جارێکی تراوە بە مەشروبەوانە کە مەشروبمە خواردەوانە سارم لێ نەخوڕیایە و سورعەت نەبوومایە و بە تەواتی وریای خۆم بوومایە. باشە ئێستا بڕیارت داوە کە دەرچیتە دەرەوە بۆ جارێکی تر خۆت بەسەر خۆشی نەبینیتەوە دەست بۆ کارانە نەبیت؟ باوەڕ ناکەم جارێکی تر بچمەوە سەر و کاران و دەست بەرم بۆ مەشروب. ڕەنگە ئەمە یەکەم چیرۆک و دوایین چیرۆکی خەمناکی ڕووداوی هاتوچۆ نەبێت، بەڵام ئەوەی گرنگە پەند لە چیرۆکەکان وەربگیرێت و ببێتە وانەیەک بۆ وانەی دیکە، بۆیە لەم بەرنامەیەوە دەبێت هەرگیز ئەم شتانە لە یاد نەکەین. هەرگیز لەژێر کاریگەری مەی و مادە کحولیەکاندا ئۆتۆمبێل لێ نەخوڕین. چونکە نەک تەنها دەبێتە زیان بۆ خۆت، بەڵکو دڵی دایک و باوکانیش جەرگ سووتاو دەکەیت. هیچ کات برینداری ڕووداوی هاتوچۆ بەجێ نەهێڵیت، هەروەها هیچ کات خێرا ئۆتۆمبێل لێ نەخوڕیت، لە هەمان کاتیشدا پێویستە حکوومەت ئاوڕی جددی لە ڕێگاوبانەکان بداتەوە و سزای توندیش بۆ ئەو کەسانە دابنرێت کە کاری لەم شێوازە دەکەن.